رخراوی هوای هجاران با هاوکاری لقضای دربندی خان چند چالک یک بو جماری لمن دالانی کم درامت رک دخد. سروکی رخراوی که با کنانی راگان داند لرگی او چالکیانو جگل هاوکاری مادی هاوکاری کش بن با بخشینوی امید با من دالان. وەک هەموو کار و چالەکانی کەمان پێمان خۆش بوو مناڵە نازارەکان چالاکیەک لە چوارچێوەی دیوارەکان بیانێنێ دەرەوە و چالاکیان بۆ دروست بکەین بۆ ئەوەی کەمێک دڵخۆش ببن لەو چالاکیشمان بریتی بوو لە ئێوارە خوانێک لەگەڵ بەخشینی دیاری بەدایکی مناڵەکان لەگەڵ چەند چالاکیەکی یاری مناڵان ئەمانەوێ پەیامی ئەوە بگەێنین بە هەموو خێرخوازان بە هەموو مرۆڤەکان کە مناڵە نازدارەکان ئەرکی سەرشانی هەموومانە ئاگامان لێیان بێت بۆ ئەوەی بتوانین لە ڕێگەی بەخشینەوە دڵخۆشیان بکەین تەنها بەخشین نە بە مادی بەڵکو لە ڕۆمانەوەیەکەشەوە پێویستیان بەوەیە دەستگیرۆی و پاڵپشتیان بکەین.